سلام علیکم. علیکم السلام. سەرچاو مەترسێ گوڵ. گیان بەخێر بێی. باشی مامە گیان. ئەوە بێژەنەوی تازە باسمان دەکرد. دەستی مامەی ماچ کە بڕۆ. مامە شێخ سیدی هاتووە داماوە. قوربانت بوو. بێژەن گیان. ماچ کەم دەترسێ. ماچ بێ قەید نییە ماچ. قەینا قەینا. بێژەن گیان. دەستی ماچ کە. لا حول ولا قوة إلا بالله. بێژەن گیان. ماچ کەم بسێنی. ئەیەوە. بزانە چەند گوناها چی لێ کردیە ها چی لێ کردیە. وەرە. نا لێ کاکە. وەرە. وەرە بکەین. چی بکەم؟ وە دەست ماچکە. تەواو بە قسەی ئەو پیاوە کە تەواو لێو خۆش بووە. کوڕم دەستی ماچکە. وەردەی؟ تەواو. تەواو جە بەس ئیزعاج مەکە. چەند بە ڕەحمە. تۆ تۆ کاکە ئەوە تۆ ئێستا گەردەنی ئازادەکەی. سا دەبمەوە. سا دەبیەوە. گەردەن خۆش ئازابی بڕۆ پیاسەی بکە دەچێ بازای دەچێ دەرێ. نا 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 من دوور بم لەم باوەشێ. کاکە و گەردەنی ئازاد کردی. تاسە کاکە تەواو گەردنی ئازاد کردی. ماڵی ئەم پیاوە ئاوا بێت. سا دەبمەوە. سل دەقە سەعاتەش کە هیچ بەرار نامینی بەس ئیشی ئەوها لە مەکەوە. تەواو کاکە تەواو ئێستا وەت ئازاد کرد. ئازاد کرد بڕۆ دەستە تەواو بازاڕی کاکە تۆ چۆن ئازاد بووی. بەڵام مەمنونم کە ئازاد کەم بەڵام مەرجم هەیە. مەرجی چی؟ وەڵا کاکە مەرجی هەیە مەرجی چ؟ ناوی چی بۆ کاکە؟ ئەوە مام زەینەدین. مام زەینەدین. کاک دام سێ ڕۆژ منی سجن کرد. ئەو سێ ڕۆژە هەر ڕۆژێک من ئەگەر ئیشم کردایە لە بازاڕ 50 دۆلار ئیشمە کرد. یعنی زەنەکە 150 دۆلار. ئێ نابێ مافی خۆم وەرگرمەوە. کاکە داوای قەرەبووی دەکات. چت دەوێت و؟ ئەم بەخۆم دەتدەمێ بەخۆم بەخۆم دەتدەمێ. نا من ماڵ ئەوە ناخۆم. ئەتوو کاک لە من کاک بێژەن چت دەوێ ئەم بالە بۆ جێبەجێ کەم. وەڵا ئەگەر 200 دۆلارێک. کوڕ سێ ڕۆژان 150 دۆلار. ئەی کاکە هیلاک بوومە. 200 دۆلار ئێستا وا حەیوانم لێ دێ. ئەتوو مەمنونی خوای بە بەرێ. ئەوە لێت خۆش بوو. ئەدی کاکی بەر. دوێمین ئەو کابرایە پیاوەی چاکە ئەوە یارمەتی دەدا بە هەموو شێوەک عەیبە بەعسی وەرەقە کونی مەکە چێ دەر ئەو یارمەتی ئەوە دا بەقەدرە دە وەرەقەش نیە. چ بووە؟ چ بووە؟ ئەوە لێت دەوەشێتەوە. کاکە دوای وەرە 150 دۆلار لێ نا هیچ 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 بەخۆم دەتدەمێ کوڕ. کورە بابە بەخۆم دەتدەمێ دووبارە دەستیان ماچ کە بڕۆ دێ. بابە ڕاستەکا. کاکە لەسەر دەستیەوە قیر و سیا نامەوێ. دەی دەستیان ماچ کە دێ دووبارە. لەخوا بێ لێو خۆش بوون بڕۆ. دەستیش ماچ کە. ئیمام ڕەشیدیش ماچ کە. ئەمە نەمێنێ بڕۆ دێ خوا. خوا قەت نابێ بە پیاو سوێن بەخوا. ئەمیش دەڕۆم. تەواو. تەواو. لە سەعاتەکەی 20 دەقە ڕۆیشت یانی. بەس ئەو جارە وە بکەیەوە گاسم پێ دەبی عەیوانەکم لۆ بینی ها. ئەدی حەقیتی. پێت برێم. خۆ هەتا ئێستاکە داوای دینارەکی کردیە. تەواو. ئەدی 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 کاکی. دەبڕۆ 40 دەقە سەعاتەشکە بەران نامینێ. ئەم دەست ماچ دەکەم. سەبر کە استغفر الله استغفر الله. سەرچاو سەرچاو. کاکە دەهام گیان ئەو خوا ڕەحمەت لێ بکات. کەس غەریب نەبیتن. کاکە چوش دەست و چاوت خۆش بی. قوربان دەم چاوەکەم ئەمن کاک سەعدی هەردەم لە خزمەتام. کورە خۆشەویستی نیە ئەو جارە نیە هەر ئەو دەمی پارەی لێ وەگرتم. کاکە زەینەدین هەموو جارێ تۆ عەزیەتەوی. چاوەکەمی. تۆ حەیاتی ئەمەی تۆ فریشتەی وەڵا ماشەڵا بەم جامانەوە ئەڵێی نەدەمسینی. ڕوحەکەمی چاوەکەمی چاوەکەمی. دەست خۆش دەست خۆش مەمنونم مەمنونم شتەکت پێ برێم. ئەو پیاوە پیاوەچیە لە نازدارە. بەڵێ. بزانن ئەوها نەبی بە حەیاتی لە مەوزوعی بێژەنی نایەمە دەرێ کاکە. قورئان دەهەمە و ئاگرە. ئەو زمانەی ئەمیرەوەی ئەو فتنەیەی. کاک سەعدی چ بوو چ بوو چ بوو؟ ژنەکە دامی کردیە. چی؟ چی؟ ژنی من؟ ئەرێ وەڵا. چ هانیان؟ وەڵا من نازانم بەس ئەوەندەم زانی ژنەکە دامی کردیە. ئەتوو کو دەزانی کو؟ وەڵا ژنەکەم نەخۆش بوو چووینە تەواری. لەوێ دەرێ جێم نەبوو گوتیان ژنی کاک سەعدی دامی کردیە. ئەخە تو تەمەشات نەکرد بزانی چهان ژنی منە؟ نا وەڵا من تا ژن لەسەری عالەمێ ناکەم. کورە کوڕم ئەوە دەعمی کردی بەس چاوەکە لێ بگربایە کو بوو کو یەکی کورتەێ خەپۆکە بوو یان ئەوەکەی کە بوو؟ وەڵا وەڵا نازانم ئەم بەس ئەوەندەم کورە دە سەعدی وازی لێ بێنە خۆ معاون طبی نییە. کورە عەزیزەکەم دابی تێبگە وتو وەرە تە تێبگەین عەزیزەکەم تۆ تالیشە تا تالیشە. کورە کاکە دەمەرم. کورە قەزوا خە بزانم کامە خێزانی منە نازانم. نیبۆیە هەنارە. کورە کاکە تو نا عینادی. کاک دام ئەڵێ ژنەکەی سەعدی دەعمی کردووە. قەپڵ. هەر براڕۆ. کورە چێرە تەلەفۆن لۆ دەهامی کرد؟ کورە تۆڵی بۆ مشکلە لە دایک بووی. کورە ئەی هەوار چێ دەرێ لیمۆنیە. کورە تو لۆ دەکەی ئەی هەوار. کورە تو لۆ تەلەفۆن. دە تەلەفۆنی هەبۆ لیمۆ. دە بۆ مۆبایلە لە نێو چەوانی بدەم. بۆ من ئازای. ئەی هەوار ئەی هەوار. جواب نایەتەوە. ئەی هەوار هەڵیگرە لیمۆ. ئەتو تەلەفۆن لۆ لۆ دەهامی کرد. بۆ هەناوی کرد. دەهام نێزیکە تازە ڕۆیشت. خێرا. هەموو قەلبت بشکێنی سەد خۆزگەم بە بێژەنی. لەو ڕۆژەوە تۆم ناسیوە ڕێکڵی لافیتەی ڕەشی ئەو نەبەڵای. ئەو ژەر ناگری هەنار ژەر ناگری جێ بدە من ئەگەر دەهام هاتە ئێرە بری نازانم ئاگام لە هیچ نییە باش باسی من نەکەی باش.